برایانی بەڕێز و خوشکانی بەڕێز، السلام علیکم و رحمە اللە و بەرەکاتو. پێش هەموو شت داواکەم خوا بۆ خاتری ئیسمی ئەعظەمی خۆی خوای گەورە ئیستیقامە و بەردەوامی بە هەموو لایەکمان ببەخشێت. خوای پەروەردگار لەو کەسانەمان بگێڕێ کە بەڕاستی شایەتی بدەین تەنها خوا شایەستی پەرستنە و لەو کەسانەمان بگێڕێ کە ئێمە بەڕاستی شوێنی محمد المصطفی بکەوین، آمین یا رب العالمین. پێغەمبەری ئازیز صلی اللە علیه وسلم لە فەرموودەیەکی صحیحا فەرموێت، اللهم من آمن بک وشهد أنی رسولک فحبب الیه لقاءک. باسمان لە ماوەی ئەو دەرزانەمان وتمان گەشتیەکەین بە سەکەرات پێشەوە ئینسان وەفات کات و ڕوح تەسلیم کا بزانم حاڵی چۆنە لە قەبرە چۆنە بێت لە قەبر کە دەرئەچێ چۆن پێشوازی لێ ئەکرێت. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمیان خوای پەروەردگار هەر کەس من آمن بک ئەوەی کە باوەڕی بە تۆ هێناوە باوەڕ برا بەڕێزەکانم خوشکەکانم باوەڕی شەرعی ئەگینا خۆ شەیتان باوەڕی بەخوا هەبووە یەهود و نەسارا باوەڕیان بە خوای پەروەردگار هەیە، بەڵام باوەڕێک کە قورئان و سوننەت باسیەکا ئەو باوەڕەیە کە دڵ و زبان و کردەوە هەمووی بگرێتە خۆ. اللهم من آمن بک وشهد انی رسولک شایەتی بدە من پێغەمبەری تۆم، فحبب الیه لقاءک خوای پەروەردگار. دیداری خۆت، فحبب الیه لقاءک، خوای پەروەردگار لە دڵی ئەو کەسە چی شیرین کە؟ حەزکردن لە دیداری خوای گەورە، جا خوای گەورە لەوانەمان بگێڕێ. وسهل علیه قضاءک، مەرگی لەسەر ئاسان بکە، ڕوح تەسلیم بوونی لەسەر ئاسان بکە. واقلل له من الدنیا، خوایە لە دنیاش کەمی بەرێ ئەوەنەی مەدەیتێ سەری قاڵ کا خوا لەبیر بکات. تەماشای ئەم فەرموودە بکەن براکانم خوشکەکانم یعنی کەوا بوو هەر کەسێ خوا دنیای ڕەشتە سەریە خوای لەبیر بردەوە خوا خۆشی ناوێ. ئەوە دوعاکەی پێغەمبەرە صلی الله علیه وسلم گیرۆدەی بووە چونکە ئەفەرمێت ومن لم یؤمن بک هەر کەس باوەڕ بە تۆ ناهێنێت ولم یشهد انی رسولک شایەتی نادا من پێغەمبەری تۆم نێراوی تۆم فلا تحبب الیه لقاءک دیداری خۆت لە دڵیا شیرین نەکەی ولا تسهل علیه قضاءک مەرگیشی سەکەراتی لەسەر ئاسان نەکەی واکثر له من الدنیا دنیاشی زۆر بدەرێ. بەڵام ئەگەر خوای گەورە بیداتە کەسێ وەکو ئیمامی عوثمان دنیا بڕێژێتە سەریا بەڵام لە دەستیا بێ بۆ خزمەتی ئەو دینەوە نیعمەتی خوای پەروەردگارە. شاید لێرە من ئەمێ ئەوە بڵێم برا بەڕێزەکانم خوشکەکانم با ئێمە بزانین بۆ مهمەتێ خوا ئێمە هێناوەتە بوون و ئێمە بێ ئیش نین خوا بە بێ هود دروستی نەکردوین. بەخوا ئەوەی سەرقاڵی خزمەتکردنی دینی خوایە ئەمە براوەیە لە دنیا و لە ئاخرەتیشە چونکە لەسەر چی بژیت لەسەر ئەوە ئەمریت لەسەر ئەوەش زیندوو ئەبیتۆ وەکو دەرسەکانی پێشووتمان پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم کەسێک هات بۆ لای وتەی پێغەمبەری خوا كيف تقول في رجل أحب قوما ولم يلحق بهم کۆمەڵێکی خۆشەوێ بەڵام کردەوەی ناگاتە ئەوانە، مەبەستی خۆی بوو خۆی بە کردەوەکانی خۆی بە کەم ئەزانی، پێغەمبەریشی خۆشەوێ صلی اللە علیە وسلم. پێغەمبەری خوا فەرمی المرء مع من احب. ئێستا ئەڕۆینە سەر ئەو باسە بزانم مەبەستمان چیە. ئینسان لەسەر لەگەڵ ئەو کەسەیە خوا حەشرێکا کە خۆشی ئەوێت. کەسێکی دەشتەکیاوتەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم متى الساعە قیامەت کەی دێت؟ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی، ما اعددت لها، چیت ئامادە کردە بۆ قیامەت؟ فەرمووی، ئەی پێغەمبەری خوا وەڵاهی نوێژی زۆرم بۆ ئامادە نەکردووە، ڕۆژووی زۆرم بۆ ئامادە نەکردووە، خێراتی زۆرم نییە، ولکنی احب اللە ورسولە، بەڵام وەڵڵاه من خوا و پێغەمبەرەکەیم خۆشەوێ. پێغەمبەری خوا فەرمووی، انت مع من احببت، ئیمامی بوخاری ڕوایەتیەکە ئەم فەرموودە، تۆ لەگەڵ ئەوە حەشر ئەکرێ کە خۆشتەوێ. ئەنەس ئەفەرموێ، هیچ فەرموودەیەک نەبوو ئەوەنەی ئەمە هاوەڵانی پێغەمبەر صلی اللە علیە وسلم لە پاش ئیسلام دڵی پێ خۆش کەن. بەڵام خۆشەویستی خوای پەروەردگار عز وجل. چۆن دەرئەکەوێت؟ تۆ نیشانە چییە برایە خوشکێ؟ تۆ بەڵگە چییە خوا و پێغەمبەری خوات خۆشەوێت؟ خوای گەورە فەرمی قل إن كنتم تحبون الله، ئەی محمد بە ئومەتەکەت بڵێ ئەگەر ئێوە خواتان خۆشەوێ فاتبعونی، کەوابوو لە بەرگتە، لە پۆشاکتە، لە سیاسەتتە، لە ئیعلامتە، لە عیبادەتتە، ئەوترێ ئەم مەسئەلە سوننەتە ئینسان بە پێغەمبەرت خۆش ناوێ صلی اللە علیە وسلم، مەعقوڵ نییە، مەشروع نییە کەسێک بڵێ من خوام خۆشەوێت و شوێنی عارەقخۆرێ بکەوێت، کەسێک بڵێ من خوا و پێغەمبەرم خۆشەوێت شوێنی کەسێ بکەوێت نوێژ نەکات. یەعنی ئەمە مەشروع نییە، شتی وا چۆن ئەبێت؟ تۆ ئەبێ لەگەڵ صادقینا بووی. تۆ لە نوێژە ئەڵێ هەموو ڕۆژێ ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم خوایە من تەنها تۆ ئەپەرستم تەنها داوای کۆمەکی لە تۆ ئەکەم خوایە ڕێنماییم بکە بۆ ڕێگا ڕاستەکە صراط الذین انعمت علیهم ڕێگای ئەوانەی نیعمەتت ڕژدۆتە سەریان لە پێغەمبەرانن صدیقینن شوهەدائن صالحین پێغەمبەران صدیقین شەهیدەکان پیاوچاکان کە تۆ داوای ئەمە لە خوا ئەکەی دوای ئەوەی کە سەلام ئەدەی تۆ دوای ئەوە تۆ ئەڕۆی شوێنی کەسێک ئەکەوی دوورە لە مزگەوتۆ، دوورە لە عیبادەتۆ، دوورە لە قورئانۆ، بۆیە من لێرە ئەم پێشەکیەش خۆ من مەبەستێکم هەبوو، یانی حەتا جاری پێشوو لە بەرنامەی پێشووە دەرزی پێشوو کەسانێک وتیان خەڵک چیەتی و ئێمە باسی چی ئەکەین؟ گلەیی لەوە ئەچێ لەو باسە نەکرابێ، کاکە خەڵک لە کوێ بە قسەی خوای کردە تا خوا بەرەکەتی خۆی بۆ جێبەجێ بکات؟ ئیمامی ئەبو بەکر نەیفەرموو وتم یەک وتاری یەک دێڕ بوو فەرمی یا ایها الناس ئەی خەڵکینە اطیعوا الله فیما امرکم ینجز لکم ما وعدکم خەڵکینە گوێڕایەڵی ئەمری خوا بن خوای گەورە بەڵێنەکانی خۆیتان بۆ جێبەجێ کا وتارەکەی تەواو بوو. ئێ باشە کێ ئەو کە خەڵکەیە کە هەوڵی داوە تێکۆشاوە هەوڵی داوە دینی خوا بگەڕێتەوە هەوڵی داوە خەڵکی خوا بپەرستێ هەوڵی داوە خەڵکی دیندار بێ ڕاستە ئەڵێن تاریخ خۆی دووبارە ئەکاتەوە ئەڵێ کاتی خۆی چەند کەسێک ڕۆشتون هەستیان کردوتیانە وڵاتمان کاول دەبێ گەنجەکانمان خەریکە تیا ئەچن ئەوەتانێ بە ڕۆژ سەرقاڵی کۆمەڵێ شتن و هەست دەکەین لەم لەلۆلە عارەق ئەخۆن و هەندێ جار کە ناموسی خەڵکی و کچی خەڵکی بداتە لایەنە تەعلیق و گاڵتەی پێکەن با بڕۆین بۆ لای ئەو دەسەڵاتدارانە بەڵکم شتێکمان بۆ بکەن ئەڵێ ڕۆشتن بۆ ئەوێنە لەوێ کە قسەیان لەگەڵا کردن کابرا بە ڕێی خستن یەکێ لە مەجلسەکە کەسێکی دونیایی بوو، پولەکی بوو، بەڵام بەرچاوی ڕوون بوو، هاتە دەرەوە لەگەڵیانا وتی خەڵکینە بەخوا قسەکانتان ڕاست بوو، بەڵام لە دەرگادانەکەتان هەڵە بوو. وتیان چۆن؟ وتی ئێوە هاتوون باسی ئەو شتانەتان کردووە، لەلای لە شوێنێکە باستان کردووە خەڵکە خۆی عارەقە خوا بەتەنها. ئەو خەڵکە خۆی گوێ ناداتەوەی تەعدا لە ناموسی خەڵک ئەو خەڵکە خۆی گوێ ناداتەوەی پارەی خەڵکی بخوا ئێوە داوا لە کێ ئەکەن ئەو خەڵکە چاکات ئێمە ئەو خەڵکەمان ڕووی کردە شەرق و غەرب و ڕووی پشتی لە خوای پەروەردگار کرد ئەوەی وڵاتی ئێمەی پەرتەوازە کرد ئەوەی ئێمەی کردۆتە ئالێ بە دەستی خۆی بۆ بەرژەوەندی خۆی ئەمریکا و شەرق و غەرب بوو ئینجا مەعقوڵە بێین گلەیی لە خوای گەورە بکەین. با بە قسەی خوا بکەین بزانم خوای پەروەردگار چۆن وەکو چۆن عەرەب هیچی نەبوو ئیمامی عومەر فەرمی عەزیزی کردین بەخوا خوا عەزیزمان ئەکات بەڵام تۆ تەماشاکە لە پۆشاکی خوشکانمان و تەماشاکە لە کەسابەت و تەماشاکە لە مەسەلەی ئازادی عارەق خواردنە لە مەسائلی فاحیشەیە لە ڕیبایە لە گەورەترین شت حوکمی خوای پەروەردگار هەر هەی حسابی بۆ ناکرێ بڵێ خوایە ئەم قورئانەی بۆچی ناردووە ئا لێرەیە کەوابوو ئێمە خۆمان برا و خوشکەکانم ئەمەوێ ئەوە بڵێم ئومەت چۆنە حاڵی مسلمانان لە دنیا چۆنە من و تۆ لە قیامەت لەسەر خۆمان و مناڵەکانمان پرسیارمان لێکرێت من و تۆ بەشێکین لە حاڵەتی موسڵمان. لە قیامەت پرسیارت لێکا ئەنتەرنێتەکەت بەچی بەکارهێنا؟ سەتەلایتەکەت بەچی بەکارهێنا؟ مناڵەکانت چۆن پەروەردە کرد؟ پۆشاکی خۆت چۆن بوو؟ کەسابەتەکەت چۆن بوو؟ من ئەمە با ئەم جوابانە حازر کەم ببمە لاشەیەکی باش لە ئوممەتی ئیسلامە دواتر بە دوعاش بێت بەشدارە بم بەڵام من واز لە خۆم و ماڵ و منداڵم و لە کەسابەتم بێنم بە حساب من سەرقاڵی کێشەی گەورەم نە من جارێکان با دڵم زیندوو بکەمەوە ئەو باسانەش خەڵکێکی زۆر لەو باسانە ئەکا بەڵام وەڵاهی تا میللەتێک ئامادە نەبێت زۆر جوانی فەرمووشی حەسەن بەنا خوا بە شەهید وەری بگرێ ئەفەرموێ ئەقیمو دولة اقیموا دولة دولة اللە فی قلوبکم تقم علی ارضکم ئێوە دەوڵەتی خوا لە دڵی خۆتانە دروست کەن خوا لەسەر عەرزە بۆتان دروست ئەکات من ماڵی خۆت خۆت و خێزان و دوو مناڵە بەرپرسیاری لێی ئەم سێ کەسە ناتوانی چاکەی ئیتر دوای ئەوە دێین کۆمەڵێ شتەکەین جا لەبەر ئەوەی من مەبەستم لەوە بوو ئێستا ئێمە موسڵمان ئەبێ. پاش تەوەکل کردنە سەر خوای گەورە خۆی سوپاسی خوا بکە کە خوا هیدایەتی داوە. تۆ بێ خۆت خەمی ئەو دینە و ئەو میللەتە بخۆ بەوەی کە چونکە ئەبێ وەکو کەسانێک کەسانێک ناهێڵن تاوان و تەعدا کردن و شتە بێت ئەبێ قوتابخانەی یوسفی بڕی بێت حەوت دەرگای لێ داخەن ئەنجا لە خوا بترسێت تاوان نەکات. جا لەبەر ئەوە برا بەڕێزەکانم ڕاستی گلەیی کردن خوشکەکانم ئەو گلەیانە زۆر جار شوێن و جێگای خۆی نییە جا ئێمە بەم کردەوە کەمەی خۆمانەوە بەڵکو خوا لەگەڵ پێغەمبەرە حەشرمان کا بەوەی کە پێغەمبەری خوامان خۆش بێت بەڵام چۆن ئێمە بزانین پێغەمبەرمان خۆشەوێ نیشانە ئەوەی خوا ئەفەرمێ فاتبعونی لە عەقیدەکەی لە عیبادەتەکەی لە هەڵسوکەوتێ لە کار و کەسابەتەکەی.